دینی ئیجباری مەزهەبی داسەپاو. حاکمە سەرکاری تاڵەبان لە ئەفغانستان کۆنەپەرستی شیعەی لە ئێرانیش بۆ داسەپاندنی زیاتری یاسای زۆرە ملی ئیسلامی بەسەر خەڵک وەجم و جۆڵ خستۆ. لە ئێران حیجابی ئیجباری بۆ ژنان ڕۆژووی ئیجباری و یان سزادانی کەسانێک کە لە ڕەمەزاندا لە بەرچاوی خەڵک خواردەمەنی دەخۆن، جیاکردنەوەی ژنان لە پیاوان لە هەندێک لە شوۆنە گشتەکان لەوانە لە مەدرسە و ترانسپۆرتی شاری دانیشتوانی ئەم کۆمەلگایەی وەتەنگ کێناوە. بەڵام گۆیا ئەوەی تا بە ئەمڕۆ ئەنجامیان داوە بەس نەبوو و بەتەمان لەم بوارەدا هەوڵی تازە بدەن. عەلی موعەلمی ئەندامی مەجلسی خۆبرگانی ڕەهبەری ئێران وێڕای ئاماژە بۆی کە لە ئەفغانستان تاڵبان نۆشکردنی ئیجباری کردو، خوازیاری ئیجباری بوونی نۆش لە ئێران هەروەک تاڵبان لە ئەفغانستان بووە. بەپێی راپۆرتی ڕۆژنامەی ئەسری ئێران، نۆرەری ئوستانی مازەندەران لە مەجلسی خۆبرگانی ڕەهبەری پێنجشەمبە 18 سەرماوەز وتوویەتی کە بەداخەوە پاش ئینقلاب لادان دەستی پێکرد و هەندێک لە بەرپرسان وتیان کە نۆژ ئیجباری نییە. مناڵەکانتان بە زۆر دەبن بۆ مەدرسە، بۆچی نۆژ کە ئاڵای دینە نابێ بە زۆر و ئیجبار بێت؟ لە زیندانەکان و بەتایبەت لە زیندانە سیاسیەکانی دەی شەزدا مەرگ و ژیان بە وڵامی ئەرێیانەی پرسیاری ئایا نۆژ دەکەی لەلایەن هەیەتی مەرگەوە گرێدرا بوو. سەرۆکۆماری ئێستای ئێران ئەندامی ئەم هەیئەتە بوو. بەندکراوانی سیاسیان دەستە دەستە دەبردە حوزوری هەیەتی مەرگی حکوومەتی ئیسلامی لە زیندانی ئیوین و باقی زیندانە سیاسیەکانی دیکە و بە پرسیاری ئایا نۆژ دەکەی یانە هەزاران بەندکراوی سیاسیان ئێعدام کرد. لە ئێستادا بەدەسەڵات گەیشتنی تاڵەبان لە ئەفغانستان و داسەپاندنی تونترین و کۆنە پەرستانەترین فەرمان و یاسا شەرعیەکانی مەزهەبی سونی دژ بە ژنان و تەنانەت پیاوان دژ بە کەمینە مەزهەبەکان، کۆنەپەرستی شیعەشی چالاکتر و تونتر لە ڕابردوو کردوتەوە. لە ئێران گەلێک مەزهەبی جۆراوجۆر بوونی هەیە کە پێڕەوانیان لە کەمترین مافیان بێبەرین. بەشێکی بەرچاو لە خەڵکو و بە تایبەت لاوان لە ناوچە شارنشینەکان باوەڕێکیان بە مەزهەب نییە. تەنانەت کۆمەڵێک لە خەڵک کە بیر و باوەڕی مەزهەبیشیان هەیە دژی ئیجباری بوونی یاساکانی شەرعن. تاڵەبان لە ئەفغانستان، داعش لە عێراق و سووریا چەکیان لە ڕووە بەستۆ و بەلاشیانەوە ڕواڵەت پارێزی هیچ گرنگ نییە. ئەوانە بە بربەریەتی سەدەکانی ناوەڕاست خەڵکیان بۆ 1400 ساڵ لەمەوبەر گەڕاندوتەوە و دوژمنایەتێکی ئاشتی هەڵنەگر لەگەڵ مافی ئینسان، لەگەڵ ئازادی و یەکسانی، لەگەڵ زانست و پێشکەوتن، لەگەڵ هەرچی دیاردەی مدرنا نیشان دەدەن. ڕژیمی ئیسلامی کە نەیتوانیوە یاسای کۆنەپەرستانەی بەسەر جەمجەماوەری ئێراندا پسەپێنێت لەلایەکەوە بە شێوەیەکی ئاشکراتر لە ڕەوتە کۆنەپەرستە مەزهەبیەکان دفاع دەکات و لەلایەکی دیکەشەوە لە ڕێگەی میدیای تەبلیغی و کۆبوونەوە و ڕێوڕەسمە مەزهەبیەکان لەسەر داسەپاندنی دین و دابوو نەریتی زۆرە ملی مەزهەبی لەگەڵ تاڵەبان خەریکی کێبەرکەیە. لە بارودۆخێکدا کە خەڵک زیاتر لە ڕابردوو لە دەسەڵاتی مەزهەبی دوور کەوتوتەوە، لە سەردەمێکدا کە زۆربەی هەرە زۆری جەماوەری ئێران خوازیاری ڕووخاندنی ئەم ڕژیمە جنایەتکار و کۆنەپەرستێ ئیسلامیێن، ئاخوندە حکوومەتەکان و سیاسەتوانانی دەمارگرژ و کۆنەپەرست بە خاتری نەبوونی گوشار و هەڵاواردنی زیاتر دژ بە خەڵک لەوانە ئیجباری بوونی نۆژ داخ و کەسەر دەردەبڕن. خەڵکی ئێران لە سبەینەی ڕووخاندنی ئەم نیزامە کۆنەپەرستەوە خوازیاری جیایی دین لە دەوڵەت، جیایی دین لە پەروەردە و بارهێنان، هەڵوەشانەوەی مەزهەب و دینی ڕەسمی، هەڵوەشانەوەی هەموو جوورە پشتیوانێکی ماڵی حکوومەت لە دەستگای دین و مەزهەب دەبن. گوشاری زیاتری کۆماری ئیسلامی دژ بە خەڵک بۆ پەیڕەوکردن و بەڕێوەبردننی یاسا و ڕێساکانی مەزهەب لە بارودۆخێکدا یەکام ڕژیمە لەگەڵ قەیرانی سیاسی، ئابووری، کۆمەڵایەتی بەرین و بەردەوام بەرەوڕوویە و ملیۆنیان کەس لە کرێکاران، جووتیاران، موعەلیمان، پەرستاران، خانە نشینکراوان، ژنان، چالاکانی کۆمەڵایەتی و مافی مرۆڤ پتر لە ڕابردوو لە بەرامبەر ڕژیمدا ڕاوەستاون و خوازیاری مافە پێشێلکراوەکانی خۆیان و گۆڕینی ئەم دەسەڵاتە کۆنەپەرستن. حکوومەتی ئیسلامی لە ئێران و
تاالبان لە ئەفغانستان هی دنیای ئەمڕۆ نین و هیچ ئاستێک لە بەربەریەتی ئیسلامی ناتوانێت بۆ درێژماوە کۆمەلگاکان و خەڵکی ئێران و ئەفغانستان بەرەو سەدە تاریکەکانی ڕابردوو بگەڕێنێتەوە و درەنگیازوو ئەم ڕەوتە کۆنەپەرستانە بەرەو ڕووی شکست و ناکامی و ڕسوایی دەبنەوە.